ڕۆیشتم چونمە بەغدایە، ئێوارێ مەغریب عیشای هاتمەوە کۆیە. بەدعامێ من مستەفا لە مەحەلەی خەراتێ وەلەد بوومە 1933. لە دوایە بوومە شاگرد، شاگرد کارێک دوو کارێک دوو کارێکمان دروست دەکرد. بوومە شاگرد و دوایش ئازا بووم بخۆم، فێری هەموو شتێکی بووم. کارێکمان دەکرد، کارێکمان دەورەی ئاویشمان دەکرد، هەرچی بلێ دەمان کرد. ئی کارە چێ لە مووسڵ دەماهینا، ئەما ئی لاستیقی لە بەغدا دەماهینا. لە بەغدا لۆ خۆم دەچووم لۆ بەغدا، ئەما لە مووسڵ لە بۆمان دەهات. کارەی دەورەی ئاویشم بوو، بە دەستی دەدروا. تێگەیشتی؟ ئەو مدەتێکی زۆری دەویست. لە ئەول لە دوایە لە ئەوەی لە قەیسەریە بووین، ئێرە ئەو تکانانە کرا قەیسەری، ئەمە هاتینە ئێرە. ئەرێ وەڵا ساڵی 1945 ئەمە لێروکانە بوو. ڕۆژ دوو فلوسمان هەبوو، لەگەل ئەحمە خۆشناوی ئەوی دەماندا بە قسط بوو، ئێوارە دەمان بردوومە. ئەرێ بەخوا. ئەوەندە هەبووە فلوس و دوو فلوس و ئانە هەبوو، ئەوانە هەبوو. ئەمە شاگر هەر ئەوەندەی هەبوو. ئەرێ وەڵا دوای بوونە خەرفە، ئانەکمان ئانەشیان دەداین، ئانە دەداین نەدیتی ئەتوو. ناوەلا دوو فلوسی سۆر بوو، فلوس سۆر بوو، ئەما 25 فلوسی و ئەوانە سپی بوو. وەڵایی ئەمن شەوێ دوو دۆستم دەکرد، شەو ڕۆژە چیرو خۆم شەوێ لێرە من تەرتیبم دەکرد، دەم بردەوە مالێ، سەرم دەنەخشان. کاگرە کارێک درو ئەو دەگۆ وەرەکنە من، ئەو دەگۆ وەرەکنە منە. هەندا بەخۆم لەگەڵ خۆم دەرێم، هەندا ئازا بووم و زیرەک بووم. ئەرێ بە ناوی خۆی ئەو دەگۆ وەرەکنە من، ئەو دەگۆ وەرەکنە.